بە مەبەستی خستنە ڕووی گرفتەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان، ئەنجومەنی شەقام بۆ ماف و ئازادیەکان یادداشتێکی دایە نووسینگەی ئەنجومەنی سلێمانی نوێنەرانی عێراق لە یادداشتەکەدا داوایان کردووە نوێنەرانی کوردکار بۆ دابینکردنی سوتەمەنی و مافە داراییەکانی هەرێمی کوردستان بکەن لە بودجەی ساڵی 2019ی حکوومەتی عێراقدا. مە داوامان لێ کردن کە داخوازەکانی خەڵک موچەخۆران لە هەرێمی کوردستان بتوانن بەدەر لە جیاوازی فراکسیۆن و ئینتیمای سیاسی خۆیان هەموان بە یەک ستاب بتوانن بە یەکتی بتوانن کار بۆ بودجەیە بکەن کە لە قازانجی موچەخۆران و فەرمانبەران لێرە لە هەرێمی کوردستان بێ. هەروەها ئەو بابەتەی کە پەیوەستە بە بواری سوتەمەنی لێرە لە هەرێمی کوردستان لە وەرزستانە کە حکومەتی هەرێمی کوردستان بەداخەوە نەیتوانیوە دابینی بکە ئەوان بتوانن لە ڕێگەی پەرلەمانی و کاری پەرلەمانتاری خۆیانەوە و لە ڕێگەی لۆبی و فشارەکانی خۆیانەوە بتوانن کار بکەن لەسەر ئەوەی کە ئەو بڕە سوتەمەنی کە دێت و یان بڕیارە بێت بۆ هەرێمی کوردستان وەکو بەشێک و شایستەیەکی خۆی بەردەوام بێ و پێی بدرێت. ئەندامە کوردەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایانگەیاند بەشێک لە داواکاریەکانی خەڵکی کوردستان بە یەکگرتووی و کاری هاوبەشی فراکسیۆنە کوردیەکان جێبەجێ دەکرێت و بەشێکی دیکەشی پەیوەندی بە پابەندبوونی حکومەتی هەرێمەوە هەیە بە پرۆژە ئاسایی بودجەی ساڵی 2019 حکومەتی عێراقەوە بەتایبەت لە ناردنی 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە بۆ حکومەتی عێراق. هاوکات ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراق هۆشیاری دایە حکومەتی هەرێم ئەگەر پابەندی پرۆژە ئاسایی بودجەی ساڵی 2019 نەبێت هاوشێوەی ساڵانی ڕابردوو قەیرانی دارایی قوڵتر دەبێتەوە. قانونی موازنەی 2019 ڕەبت کراوە بە فەقەرەیەک کە 250,000 بەرمیلە کە ئەبێ حکومەتی هەرێمی کوردستان تەسلیمی کا و لەو ڕێژە ئەگەر زیاد بێ ئەوە بە پار ئەوش داهاتەکەی بێت تەسلیم کرێ، بەڵام دوای ئەوە اتفاقەکان لەسەر دابەشکردنی ئەو داهاتەی کە لە 250,000 بەرمیلەکە زیاتر بێ. گرنگەوەی حکومەتی هەرێمی کوردستان ئەم جارە تەنفیزی ئەو قەرارە بکە، ئەگەر نا بەڕاستی جاری وەکو جاری پێشوو لێدێ وەکو 2018 لێدێ 2017 لێدێ کە ناتوانرێ داهات بێتە ناو هەرێمی کوردستان یابووجەکە تەشخیص بکرێ بۆ هەرێمی کوردستان. لەبەرەوە داواکارین لەلایەنە پەیوەندیدارەکان لە حکومەتی هەرێمی کوردستان لە وزارەتی سامانە سروشتیەکان لە یەکێتی و پارتی کە ئیلتیزام بکەن بەو 250,000 بەرمیلەوە، چونکە فەقڕێتی تایە کە گرنگە کاتی خۆیان فەقەرانە نەبوو. بۆ نمونە ئێستا تەقریبەن پارەیەکی تەرخان کراوە بۆ کۆمپانیەکان کە لێرە ئیشەکەن، کاتی خۆی ئەمە نەبوو. ماوەی 4 ساڵە کێشەی سوتەمەنی و قەیرانی دارایی ژیانی هاوڵاتیانی قورس و ئەستەم کردووە. با بڕوای چالاکوانانی مەدەنیش هۆکاری بەردەوامی کێشەکان بۆ دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان و بەردەوامی کێشەکانی نێوان حکومەتی هەولێر و بەغدا دەگەڕنەوە. بەو پێی چارەسەری کێشەکان لە دەستووردا هەیە، بەڵام هەردوو حکومەت نەیانتوانیوە پابەند بن بە دەستوورەوە و بەوەش تەنها خەڵکی کوردستان زیانمەند بووە. ئیحسان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.